هەندێ حەز لەگەم ڕاساوات لەوە لای دەکا. حەمە سێ پینانی دەکات. 39. 39 39. دیسان دەویتە تەنەی دەکا دیسان. حەمە سێ چ نییە؟ والله علی جامردی پارەسە بردنەوەش فایز بوون و دانیشتنا. ئەرێ. فایزمان بردە. سی بە بیستان نازانێ کاسەر. سێ چ نییە؟ والله چمە علاقی خۆم جوان کرد. ئەوە خۆ جوان کردیە؟ هەموو دگمەکان لێرە داگرتیە؟ یە قزمە پچم دا کارە بنە پچم دانی لە سی بە بیستان پچم. بە قورعان بە دزی مەورا. چ برێن؟ ها؟ چ برێن؟ ڕەشە و ڕەنگەوە تخوا. چ برێن چ برێن؟ برێم ئێستا برێم سویزی موستانگمان دێ. بەس برێ سپی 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 دەبی. بە قورعان دەدەم. والله وبالله تلاوی. سویزی دەدەم درێم ها ئەو موستانگ نۆ خوتا. بەس پێوە. بەس ڕەنگم سپی کەن. ئەوە لە عەز لێیە. ئەوەندە لێ بێزارم. کاڕا وەڵڵا بزانم کامیرەکە پیسە لۆیە. نا والله. آه، ئێستا؟ هەرەوە کاک دقە محاولە شکە. بێزەمیر فلتەرەشی دە فلتەری. ئێ بەخوای مامە بیستم لێیان بسەلمێنێ. نانا وەڵای لە پێش سای من ئەو ڕۆسپی. برێن ڕەنگەکی سپی سپی پێ دەبەخشێ. ئێستا لە پێ- موستانگمان دێ دەدەم. ئێستا لە پێش سای من ئەو قسێک فەرقت کردیە. وەنیە؟ بەخوای سپی تۆزەک سپی. هەر ئێستا عەمەلە کاتی فیقی خواردن. ئەو نازانم کێ پێی گوتیە شفتی بخۆ لۆ سپی بوونێ باشە، ئەوە نییە عادە شفتی دەخوا. نەخۆشێک چ بکەن دکتۆرەکی ئێ. گوتبووی دکتۆرەکە پێی گوت گوتی کاکە تو پێویستت بە ئاوی زیاد لە جسمدای گوتی شفتی بخۆی 180 ئاوە گوتی دکتۆرە زلو ئاوی نەخۆم 100% ئاوە. ئێستا پێ بکەم یان هەندێکیش مێ دەکەم دێم جەرگم بەشی دووەمان بەشی هەندێکیش مێ دەکەم دێم مۆجە پێ دەکەم. بەشی دووەمان یار ئەوەندی لە خۆ پێ بکەنەوە. ئەوە چی ئەوە چی؟ نییە سناب سناب. وەت گوت بە خۆم پشت. على اساس خۆشە خۆشە على خۆشە اساس. سناپان دەکەی. کۆرە نا بەس لە دەست دەگەڕێ. لە دوو ئاوت بۆ کاری دەگرم بۆ خوای گۆرانێک لێم وتم بەرق ناچ تۆش نابینمەوە. یەک نووسیتی چ باشە ناوی گۆرانی لە ناوی گۆرانی على اساس ناوەکەی پێ دەرێ لە جێژی دەرێتن لە دوای تو هەڵدەوەرێم ئەو لە کۆمێنتی نووسی لە دوای تو هەڵناوەرێم زۆر گۆرانێ ببینەوە. پێ بکەنم یان بچمەوەی شەکمە. هەندێکیشی مێزم. ئەم شتی بێ مەعنا ناجێ. ئەمە وەرە وەرە ئەو برادەرە لا قشە ڕۆنێک لە پێش شێرپەڕە. ئاخر فەتی یەک شاقی یەک شاپی ڕان لە ئەوی دارەکەی دەدەم. کو بکەم دەم شاپش دارەکەی. نا نابی من ناوی بەسەر پەڕەوە دریتون دەبی دریتون دەبی. برام عەزت دەکردەوە بکەی. نانا برام کاقلە چۆ هەلا بەلاقی چ بەدۆکە. $100. ئەوە چیە؟ پێ پێمیانەکەیشی لێ دەست دەکەم. بالی پەلو ئاخڕە. گرتی. نا هێشتا بە جێمان لێ نەبووە. ئەوان هێشتا جێیان لێ نەبوو پێ دەکەن. کاس دەرێ. ئەوە ڕژام. ئەی بابا. بزانێ چیە. کار بزانم سەری وەرە. بەخوای دەخینیەوە. بەس بخینەوە بخینەوە. کازا سەردی. کورە درم تاقی دەبینە. بینە بزانم سەری. لا بەخۆم دەی بخینە. دەی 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 هەوای تەیە چی دەی خەسە کردیا. کامیرە بینین مینە. دای. ئەوەی پێشی ئەفیرە دەی خزن خزن کردیە زمان لێ دەدا. دەرە پێ بکەن یا بچمەوە. ئیشی مێ دەکەم پێ بۆ پێ دەکەم. کارت پێ مرێ کار کارت چ دێ؟ برام دەبم چێندەر؟ لەگە خۆتم دەلو خەتری خۆ پێ والله عیسا قصة برجع عزيت كده يا بدي فريق دێ دەڕۆ دەرێ کاکە لەگە خۆم بەنە سەفرێ. کاکە نامبر دەچین دەچین ئەماوە دەچین. والله برام میراج جوانی پێ دایما والله. شاپشاپانە پێ چێ دۆلکاو شاپشاپانێ نا عاش حازری عاش حازری. نا وناکەین وناکەین. بس ونێرم بەس دەرک دەزارێ هاگەڵ سنە دەبوو هیوایەتیکەش چییە مەسەلەن بۆ لێ بەخۆی سێ شتێ یەکەم شت دانەکەم تەزمین دەکەم. تەزمین. تەزمین ئەچێ سپی. ئێ. کەپوو دەردێش لە خۆم بدەم خۆم سپی دەکەم و جار. کەپوت کەپوت لۆ هەیە کارو. دیوارەکە. دەرێ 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 پردە پاری دایکەوە. پێویستی بە دوو عەمەلە و دوو عەمەلە عەرەبی دەوێ. وەستایەکیش دەوێ ئەجنەبی بی. جێ لێیە؟ بەس ئاگات لێ بی لەگەرەمە بێ سەفرێک کورە گەلە کارەساتە. کورە مەولودی سەعات 5 سبەینێ لە ناو خێ ماستت پێداکرایە هێلکەت پێداکرایە. وجيب شي بس خد لي زي كاكا ايوه ئەی هاوار ئەی داد و بێداد ئەی داد و بێداد بمبەن. وعد ئەو سەفەرەی بێت و دەچم. دام خوشتر ئێ. بندا لهم كفش بيشتري تو چی چی؟ بێئیشی؟ لهم بيشتري ولا هو يريد والله. اري قسم بالله هەفتە حەفت ڕۆژە هەشتی لێو تابلۆ بۆڵێ. هەر ڕۆژم بێشم دوو ڕۆژێک قارمم. تەواو تەواو ئیشاڵڵا ئەو سەفەرەی دابی وعد نابین لەگەرە خۆمان. والله برام خێر دەگاتەوە. ئارێ والله. کاکە زای چا چاوشم دەبتەوە چاو. یا ئێستا چاو قەپاتە؟ سەدرام لەو ڕپاش کردێک کارۆ برام و لەگەڵ جەماعەتێ. جەماعەت لە هەر جێیەکی دیتان ڕەسمی لێگە بگرێ. بەخێر. والله والله برادرم ترێنەکان کۆرە بوون. ئەلۆ من نارێ لۆ ئەوجە بەستریچ نارێ ڕەسم دەنێرێ ڕەسمی بەلەمی ڕەسمی سیارێ ڕەسمی ڕۆز ڕایزی. نەخۆم ملیۆنێر بە پێیان ژاسی لەگەڵ. ئەو کارۆی دەبینن خەمەکانی لۆ بریشکەش باس کرد تا یەک هەفتەیە هێلکەی نەکرد. دەریاشم باس کرد. ئێ. مستعاونی نەکرد هەموو بڕێ دەکەن دەریا. بابی عالەمی دەوری چی بێدەمێتەوە؟ والله بابی عالەمی دەمری ڕێزە عیمارە شوقە سیارەی جوان دێکزل سویس دەسم هێژی. ئەت چ لۆ بەجێما؟ شەش دەفتەر قەرم. قسم بە ئەڵڵا شەش دەفتەر قەرم بەجێما. تخوا بەڕاست. وەرە عەلکە. ئی عەدو سەدو گەدو. هەتا ئێستا وەس قەردی باوی دەدات. هەتا یەک ساعت کە عەقدیان ڕێکردی وەزم قەردی دەمەوە. یەک دەقە مواسەفاتەکانی خۆت کاکە. مواسەفاتەکانی برام شێفم سێ زمانی دەزانم. ئاها. چ و چ؟ کوردی عەرەبی تورکی. باشە. مەبیعاتم. چی؟ بەیع شاریمە مەبیعات مەبیعات. مدیر مەبیعات. مەبیعاتم بەیع شاریمە. ئێ. کاکە تیجارەت. باشە. لە درۆژ وەستام. هەر وەستام. یعنی ئەوانەی گوتتەوەی درۆیە. خواردن. خواردن کاکە. بەس ساڵم سەر پێچ ساکەم. بەبێ دەچێت. نازام سەر پێچ ساکەم. نانی نازام بکەم. ها؟ ئەگەنا کابانە. ئەگەنا کابانە دەرزی. بەخوای برام نە مشەویاتی دەرزی. قاپی باش دەشێ. ئەو قاپشت کاکان غەسارەت ئۆمادی حیساب کە. ماستاوی. یەک ماستاوی ساردەکاتەوە یەک عەیران. یەک ماستاو چی عەمرێ یەک ماستاو شتی وان نییە. هەر مردن بەخۆمم ڕاست. دەبێ ڕاست سێ مەتر کفری بی. ئەمن دوورێ بە بەشداری.